دكتور قاسم لو او كسايتي لا ميجوي او شرخي سياسي كردستان دا ك لزور بوار و پیوستا لیکولینوی لسر بکره و باس بکره دمانه کی زور و تارکان و فرمایشکان دکتر قاسم لو لبردست نبو لروجنامه کردستان بلاو دکریا و یا لرادیو دنگی کردستان هبو و بشوی که رنگ تکمه و لبردست که اوانه که پیان خوش بزنن که ام ری برا گوری کرد چی و تو چی کردو و چون جیاوه اساسا کاکاوی بارامی چالاکی سیاسی و خباتکاری دیرین زحمتی کشا و تارکانی دکتر قاسم لون و سینکانی مصاحبه و تویجکانی کو کردو تا ولا چند جلد کتیبه که یکی ناوی تافگه حقیقتا که سه جلدی کردیه جلدکی فارسیه و لدرجه برنامه که ده باز لسر چونیتی کار کردی ام کتیوه ده که این بزنین کاکا و چون کاری کردوه و هر وحا که کریمی پرویزی چالاکی سیاسی که اویش بشتر بود لبشک زحمتی کشه و پیدا چونوی کرگه لگل که عرفانی رهنمون لجلد یکا و امشو لخزمتی انده ده بین ام دو برزه هم چالاکی سیاسی هم خوشبختانه نوسین یان هیا چل روشنامه چل رادیو کاریان کردوه و خیراتن تکم که کاوی برامی برز بو برنامه رامان که سردون بو بینرانی برزی کشتیوی و برنامه که جنابت سپاس که کریمی برز جنابی شد بخیراتن تکم بو برنامه رامان زور سپاس که سردونی آشدی برز و سلاو رزم هی بو ایو بو برنامه کتانو بو بینرانی تشتیو و هر و ها سلاو بو که کاوی برزی شد بجید کاکا و سرطال جناب تو دست پیدا که اینم پرسی هرکم که اساسا بیروکی اوی که ایوا توانی تان بمشی و سر رای همو گیرو گرفتکن که دواتر باستکن بزنین چجور میتودی کارتن چه بود چجور کارتن اساسا بیروکی نوسینی ام کتبی اکو کردنوی امو تارانه چجور بود للا ایوا زور سپاس جایی که دیگه من دونوون بلیکم اسلام ایبو برسکار کریم پرویزی واسه که ایوا بید بله بچه ها گرسنی ایوا کار دکتر قاسم لو سر رای ایوا سکرتیری سر رای دموکراتی کردستانی ایران و ماموستای ایما بوم بپی او دانشتنکان من و لنزیک و شناخت من لسر که دکتر لو موا کمی که در خدمتی دا بوین کمال اگ وطار و نوسراوکان و هر وحا دهم بینی که دکتر به نسبتی مسائلی روژ و بزاری کردنی من لکر و کبنوکانی اگه در بونم لسر شهر رایی لبواری زانستی که دکتر لپیوندی لگر مسائلی نیونتوهی دا مسائلی مافی مرو دا لیک دانوکانی به نسبتی روداوکانی روش و هر وحا ایندنگری که دکتر لپیوندی لگر وضعیتی سیاسی دا یکی لو کسایتیانه بو که دیتوانی روداوکان بخوینه توا اویش دگره و بو کومل ایک زانیاری که لسر وضعیتی جهان بوی به طیبت که دکتر خوننوی که باشی لپیوندی لگل روداوکان دا بو اوی که من دعایی پیگیشتم لپیوندی لگل او خوندوی دا کومال یک جار زور متعلق بو لپیوندی لگل وضعیتی بین المللی دا لپیوندی لگل مسائلی کورو کوبن و نیونتوی کانی باز مثال عده کرد شناختی باشی لسر نتوی کام بو بزداری کردنی لمحافلی سیاسی دا لعینی حضا و خو همو کز آگه داره که دکتور لباز دیتوانی لسر مسائلی لیگ دانه و کام بکات بکرتی پیم وابید کمال او علاقه ای که ایما به نسبت که دکتر بو من و لنزی که و اگه در بوین که خلق
پس شهید بونی که دکتر زورتر بخوشه که دکتری لنزی که و لپیوندی لگه و نوشینکانی بابتکانی علاقه یک جار زور بو منی وادر باو کرد که بگرم بدوی او وطار و نوشین و شتانه که بو لگل کمال اگر رفقان که باسم کرد باو اکامه گیشتین که سایب کین ل مجلد یک شوانین کوی کنه و که دواتر وقتی جومن او موضوع اکوا دیم نخیر مسئله که زول لو زیادتره که امن بیرم لیا کرده و لگل او علاقه کروکو بنو و خلقانی تریج یک جار زور بود زور چاکا که کریمی برای جنابت باش دزانید لبرو برحال تحصیلاتی اکادمی کشت هیو لبواری نوسینه کرده که سر رای چالاکیەکانی تر ئەدەمن من دەمەوێت بزانم ئەساسەن لەبەردەستبوونی کتێب چەند کتێبی ئاوا کە هەروەها کە خزمەتی بینەران ئەرزم کرد تاوگای حەقیقەت سێ جەڵدی کوردیە جەڵدێکی فارسیە بە ناوی کوردستان ڕەنج و ئیستادگی و هەروەها بەرگێکی تر یا جەڵدێکی تر ژیاننامە و نووسینەی ژیاننامە و نووسینی ئەو کەسایەتیانە کە لە نزیک و یا لە دوورەوە شارەزای ژیان و بەرهەمەکانی دکتۆر قاسم لوبون ئەم چەند جڵد کتێبە بۆ نەسڵی جەوانان بەڕاستی چ زەرورەتێکی تیا ئەوینی جەنابەت ئەوەی کە ڕاستی بێت دکتۆر عەبدوڕەحمانی قاسم لوب وەکو هەموو کەسێک و هەموو کەسایەتێک و هەموو لاوێک ئەمڕۆیش بەباشی دەزانن کەسایەتێکی زۆر بلیمەت و شارەزا و زانایەکی زۆر سیاسی بووە کە بیر و بۆچوونەکانی ئەندێشەکانی هەوڵەکانی سیاسەتکردنەکانی قسەکانی هەموو ئەوانە ئەزمون و وانەی تێدایە بۆ خەڵکمان من لەبیرمدا و کاتێک کە وەکو لاوێک لە شتە سیاسیەکاندا و لە جموجۆڵ و بزووتنەوە و ئەوانەدا حەزمان دەکرد کە شتێک بخوێنینەوە لە مێژووی نەتەوەکەمان لە مێژووی مبارزاتی نەتەوەکەمان وە لە ئەو سیاسەتانەی کە لە جیهاندا هەیە و لە زمانی ڕێبەرێکی خۆمانەوە بیبیسین زۆرمان حەز لێ بوو کە شتێکی دکتۆر قاسم لوومان لەبەردەستە هەبێت وەکو دەزانین ماوەیەکی دوور و درێژ تەنیا شتایەکە لەبەردەستە هەبوو ئەویش زۆر بە زەحمت دەستەکەوت کتێبی کوردستان و کورد بوو وە چل ساڵ خەباتی دکتۆر قاسم لوووە یەک دوو دانە وتووێژ و بابەتی کە زۆر بە زەحمت دەستەکەوت وەکو تامەزرۆیەکی زۆر لە نێو خوێندکارەکاندا لە نێو لاوەکاندا هەبوو کە بتوانن دکتۆر قاسم لوو لەگەڵ ئەندێشەکانیدا ئاشنا بن بە وردی لەگەڵ شتەکانی ئاشنا بن ئەو شتانی کە نووسی بووی وەکو کوردستان و کورد شتێکی زۆر کۆن بوو کە هەرچەند دەباری زانستی و زانایی و کتێبێکی زۆر پرۆفیشنال و ئاکادمیک بوو بەڵام زانیاریەکانی زۆر کۆن بوون ئەوەی کە لە چەند ساڵی ڕابردوودا بەتایبەت لە سەردەمانی حکومەتی کۆماری ئیسلامیدا دکتۆر قاسم لوو مبارزەی کردووە ڕێبەری جریانێکی سیاسی کردووە هەموو کەس حەزی لێتی کە بزانێ ئەم کەسایەتیە مەزمە چۆن بیری کردوەتەوە چۆنی چاوی لە دنیا کردووە چۆنی چاوی لە ئێران کردووە چۆن چاوی لە کورد کردووە لە خەبات و تێکۆشان کردووە وەکو تامەزرۆییەک لە نێو خەڵکدا هەبوو دەتوانم بڵێم خۆمێکی لەو کەسانە بکەم زۆر زۆر بە تامەزرۆییەوە حەزی لێ بوو وەکو ئاواتێکی گەورەمەوە بوو کە ڕۆژێک لە ڕۆژان بمتوانی لای لە نزیکەوە دکتۆر قاسم لوو بینم کە بەداخەوە بۆ ئێمە نەکراوە بەڵام لە ڕێگەی کتێبەکانی لە ڕێگەی نووسینەکانی تۆ دەتوانی بگەی بە کۆڵای ئەندێشە و هزری ئەو کەسایەتیە مەزنە بۆیە شتێکی وا کە ئاگادار بووین کە بەڕێز کاکاوە هەوڵێکی وای هەیە کە ئەو شتانە کۆبکاتەوە ئەمن زۆر بە ئاواتەوە بوو کە لە شتێکی ئاوادا شێکی چکۆلێکم هەبێت کە بتوانم حەداقل ئەوەندەی تێدا هەبێت کە خۆم لە نزیکەوە لەگەڵ ئەندێشەکان و لەگەڵ نووسینەکانی دکتۆر قاسم لوودا دەزانی ئەوانە گەنجینەیەکی مێژوین کە بۆ وڵاتەکەمان و بۆ لاوەکان دەمێنێتەوە ڕاستە فەرمی ئەوەندەی من ئاگادار بم و بینەرانی بەڕێزیش ئاگادارن ئەوانەیە چە دەسترسییان هەبوو بە کتێبەکان و چ لە ڕێگەی ئینتەرنێتەوە توانی بێتیان خۆشبەختانە ئیستیقبالێکی باشی لێکراوە هەر لەبەر ئەو کارانەی کە جەناب تو کاوە فەرمویان و یەکێ لە ئێستا بەڕاستی بووە تێکی لە سەرچاوەکانێک بۆ خوێندنەوەی مێژووی هاوچەرخی سیاسی ئێمە تەنیاوە تایبەت نەکراوە بە یەک حزبی سیاسی و ئەمە بۆ خۆی پەیوەندیەکانی دەرەوەی خەباتی کورد ئەوانە بۆ خۆی تایبەتمەندیەکان کە
هیوادارم لە بەرنامەکانی ترا شارەزایانی بواری لێکۆڵینەوە لە خزمەتیانا بین و بە شێوەیەکی تۆکمەتر باس لەسەر تایبەتمەندی کتێبەکان بکەین. کاکا ئەوگەرەکەم بزانم کە بارهاو بینەران و خوێنەرانی ئەو کتێبانە پێیان خۆشە بزانن ئەساسەن ئێوە مێتۆدی کارتان چۆن بوو، چه جور کارتان کرد، فایلەکانتان لەکوێ دەرهاورد، مساحەبەکانتان چۆن، چۆن کارێکی بەڕاستی ئاسانیش نەبووە لەبەرەوە خەباتی ئێمە بە شێوەیەک بووە کە ئارشیڤەکان زۆر لە شوێنێکی دیاریکراو نەبووە. تکایە فەرموو. وەڵای کاگێ فەرەدوون، بەر لەوێ بچمە سەر مۆتیزەکەی هەن لە بەرەوەی بینەرانی بەڕێزی گەدابن من لە ساڵی 1974 ئەو فکرم بۆ دروست بوو لەگەڵ کۆمەڵێک لە ڕەسەخیخانە مەترەحم کرد. بەداخەوە ساڵێکی تێپەڕ نەبوو بوو لە بەشێکی یەکجار زۆر کچتەکانمان کۆکردبووە ڕووداوی ڕوویدا لە فێرگە بوون، ئەو دەم لە فێرگەی سیاسی نزانی بووین. دوو نەفەر لە ڕەسەخەکان لە نێو دیوەکەدا کردبووم بە جمهوری ئیسلامی نازبووی تەقیەوە، هەمووی هەکیمان کۆ کردبووە لەگەڵ سوتا بە ئێزافەی شەهیدبوونی شەهید غەفووری مەهدیزادە و کاگی عەلی ئەمینی بەداخەوە و پێشمەرگەیەکی دیکە. بەڵام ئەو مەسئلەیە چون من خۆلای ئەوە بووم کە حتمەن ئەو کارەی دەبێ بکەم، شوێنوارێکی لەسەردانەنام دووبارە ساڵی 1975 جەدەن دەستم پێ کردەوە. بەڵام زۆر بەسەختتر چون کۆمەڵ